نیشتمانەی خاک و خۆڵی تۆ کلەی چاوانمە، نیشتمان ناوی بەڕێزت هێزی ڕۆح و گیانمە، نیشتمانەی بەربەیانت ڕۆشنی ئیمانم، نیشتمان ئێوارەکانت خەڵوەتی عیرفانمە، نیشتمان قوربانی کوێستانت دڵی پڕ دەردی من، نیشتمان حەیرانی گەرمێنت هەناسەی سەردی من. نیشتمانەی فێنکی قەلبم شەنایی کوێستانەکەت، نیشتمانەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت، نیشتمانەی فێنکی قەلبم شەنایی کوێستانەکەت، نیشتمانەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت. نیشتمانەی فێنکی قەلبم شەنایی کوێستانەکەت، نیشتمانەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت، نیشتمان باغاتی فیردەوسە هەموو گوڵزاری تۆ، عیزەت و فەخرە هەموو نەخشی دەر و دیواری تۆ، نیشتمانەی شاخ و داخانت ئومێدی دڵ هەموو، نیشتمان دەشت و بیابانت بەهەشتی ئارەزوو. نیشتمانەی فێنکی قەلبم شنایی کوێستانەکەت، نیشتمانەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت. نیشتمانەی فێنکی قەلبم شنایی کوێستانەکەت، نیشتمانەی ئاوی ژینم خاکی کوردستانەکەت، نیشتمان دایم لەسەر ئاواتی بەرزی ناوی تۆم، خاترت ژەم بێ بەڵا گەردانی خاک و ئاوی تۆم. من دەوێ هەر تو بلند بی ئاڵا ڕەنگین کەسک و زەر، هەم خوەشی هەم چنگ و ڕوومەتن زانین ژ سۆر و گەڤەر دوور نزیک گەزێتە هلدم تویی خەملا بانێ من، گەر بوێ دەرمان مرن بی بۆتە گۆری جانێ من. لەشکرم بۆ تالا من، من دەوێ گورمین و شەر، لەشکرم بۆ تالا من، من دەوێ گورمین و شەر، دەرسم و ساسۆن و پشدەر بۆ تە خوینێ درێژن، هەرچی خۆرتن هەرچی کوردن بۆ تەلای ژەن دەبێژن. لەشکرم بۆ تالا من، من دەوێ گورمین و شەر، 12 میلیۆن بوونە پەندی بۆ تە کوردن پیر هونەر.